ئەو ڤیدیۆیە بگاتە سەرو 40,000 لایک، بەڵێن بێ. ماسی بە خاوی دەخۆین. ماسی بە خاوی. کورەمان بەس ناوی خۆی بینە. بەخوای ماسی بە خاوی. بەڵێن بێ. تەواومەوەس یەڵا challenge دەکەم. یەڵا ڤیدیۆیە دەڕوا تاکیدی ئازم کو دەست پێ دەکەن، خۆ دەست پێکە. سڵاوتان لێ بێ، بەخێر بێنم بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەسکین. سڵاوتان لێ بێت. ئایا تا ئێستا ئیندۆمی noodles ی ڕەنگا و ڕەنگتان خواردووە؟ ئیندۆمی پەلکە زێڕینە، ئێمە بین بە جەماعەتی پەلکە زێڕینە. سەقۆڕانی مەکە. ساویتی. پێم ناخۆشە. جەماعەت طبعا هۆزان جەماعەت پەلکە زێڕینە، بەس ئێستا بە فەرمی دەبینە پەلکە زێڕینە. ما بەس قسە نا قسە لە گۆشتانەدانی. Why are you gay? Who says I'm gay? You are gay. با ئەگەین کەنەوە کاکە. یاڵا ئەگەین. یەک دوو سێ. جەماعەت ئێستا دەبین بە پەلکە زێڕین. دەست پێکە. ئەو ڤیدیۆیە ئەم دەست پێکەم، ئەم دەست پێکەم. پێ دەڵێن noodle ی ڕەنگاو ڕەنگ. دەقە. هەموو ڕەنگەش تێدایە، سۆر، کەسک، زەرد، ڕا، پرتەقاڵی. یەک دەقە، یەک دوو سێ. سڵاوتان لێ باوەڕێنی خۆشەویست، تەبعەن شێف هۆزانتان لەگەڵدایە. چێ؟ چێشلێنەر هۆزان. ئیندۆمی ڕەنگاو ڕەنگ. هەتا ئێستا noodles ی ڕەنگاو ڕەنگت خواردووە؟ ئەگەر نەت خواردووە ئەوە لایکە و بی ڤیدیۆی جوانتر و شاستر بدینی لەسەر noodles ی ڕەنگاو ڕەنگ. پێشوی دەست پێ بکەین، link کەناڵەکەم دانێ لە description، دەمەکە ڕیکلامش نەکرێ، بە زۆر ڕیکلام نییە. برادرێکی خۆشەویستی خۆمە، بڕۆن subscribe کەناڵەکەی بکەن لە لینکەکەی لە description. subscribe بکەن و بیتەکەن. چەند subscribe هەیە؟ 10,000 subscribe. خۆتان بینم چی دەکەن، ئەوە 10,000 هەیە. بەس کاکە تەحملم نا دەست پێکەن یان نا؟ تەحمل نییە؟ نا بەخۆی دەوە. هەر ڕەنگ و تامی جیاوازی خۆی هەیە. طبعاً هۆزان بۆ یەکەمین دروستی جاریشە لە کوردستان ئەمە تاقی دەکەینەوە، کەس دروستی نەکردیا، بە خۆم دروستم کردیا، تام و بۆیەکەی هەموو ئەمنم. هیوادارم. ئەمنم، ئەمن. باشە. تیژی پێدا دەکەین مەبەست. سەبر لای من پێدا مەکە. باشە. لای من پێدا لای مەکە. خۆم پیایەکەم. پیایکە؟ نەوعە سرکەکە زۆر زۆر بە تامی دەکا. بازم حەز لە پیاکردنە؟ زۆر خۆشە پیاکردن مەبەست. ئازا، بەس. لەو ناوی چەوە دارە مەبەست؟ chopstick. Chopstick. یاڵا با بیخۆین. حەزم بەخۆی فێرم کە. ئەها. قڵێش ئاوا بگرە. قڵێش ئاوا، ئێ. قڵێش ئێرە. دوایە؟ ئەوە؟ ئەها. ببینی؟ ئەوە؟ باش، سەیری. ئێ. ئەوی کە لێرە دانەیە؟ ئۆکێ. ئەها. ئەوەی کە، بەس دەبی سەرەکەی ڕاست بیە. بۆ نازانم. نازانم دەرەچم یان لە کامێرەکەی. بژی، بژی، بژی. قورئان جەماعەت نازانم بۆی بخۆم. طبعا جەماعەت سەیری noodles ی ڕەنگا و ڕەنگکان، سەیرکان. ئەو زیتون پێدا کردیە؟ زۆر خۆش بووە. شێف هۆزان جەماعەت. جەماعەت سرکە. لیمۆ هیواخوازم دەمتان ئەو نەکا. ئەو تیژە؟ بەڵێ. نا، یەک تۆز تیژە، زۆر نا. هەر تۆزش پێدا کەم. بەس خوا چەند خۆشە بەڕاست. برا ڕۆنازدارە سەیری ئەم noodles انەکە. هیچ پێ بدەوە خۆ. والله خۆشە. لەسەر مەڵێکی لۆ، ها، ئەو بە جوانی ئەوە بگە برنکە. ئۆکە. لەسەر مەڵێکی. سەیری جوان، سەیر کەن جوان. تا ئێستا شتواتان خواردووە. با بڵێم سەقەفەکە بۆی خۆم. ئۆنیچا. برا ڕۆنازدارە. Excuse me. Thank you. پێکەم. چییە؟ زۆر پێ بەناکەی. دارەکە چیژە؟ ئەوە. چاڵاش. هەمووی تێکە. نا، نا، هەمووی نا. ڕەنگی سوورە. ڕەنگی سوورەکان جەماعەت. ئێ. ئەو ڕەنگە، هەناریە. ئێ. تام تقریبا فراولێ لێ تام برێن فراولێ. پرتەقالەکەش تام پرتەقال دەبێ و تام دیارە. وا. کەسکەکەش کەمە تام گێمەر دەدا، گێمەرە، ها، هەست مۆز. نازم. مۆز و گێمەر عافیە بژیت. زەردەکەش ئەویش تقریبا تام پرتەقال و ئەنەناس دەدا. سادەکەش هەر ئەندومی سادەیە، ها، لەونێکی سادەیە. و کامە ڕەنجکەمێتەوە؟ پرتەقالی. پرتەقالی گوتمان پرتەقالی. تام پرتەقالی دەدا. ئیتر بە هەمیان ڕەنگی چ دەردەچێ؟ خۆتان تێبدەن. ڕێزان بژی. بەچێ زۆرتر دەخواتن ئەو زیاتر بەڵکە دەکات. زۆر نەدەڕێت ڕەنگ. زۆر خۆشە. سووری ئێوەش هەموو. پاککەنەوە. ئەو ڤیدیۆیە بگاتە سەرو 40,000 لایک، بەڵێن بێ فێرکاری ئەو جۆرە ئەندۆمیە تام پێ دەڵێم. نا جەماعەت بگاتە 40,000 لایک بە جدی ئەو هیچ هۆزان ئەوەی دادەنێ فێرکاری دروستکردنی، ئەندۆمی ڕەنگاوڕەنگ. ئێ، دەی، دەی. ماسی بە خاوی دەخۆین. چ؟ ماسی بە خاوی. کورەمان بەس ناوی خۆی بینە. بەخوای ماسی بە خاوی. یەڵا challenge دەکەم، یەڵا. ماسی بە خاوی. یا قسەی دەکا آخر. آه. توازە سوشی بینە سەیری ئەو noodles ەکە. شێف هۆزان. ئێ؟ لە comment یش هاشتاگ. ئەوە ماسی. بەتامترین ئەندۆمی هەتا ئێستا خراوی خوراوی ئەو جۆرە ئەندۆمیە و ئەوە داهێنانە مەبەستە ئەو جۆرە ڤیدیۆ زەمع داهێنانە بەخۆم کردیتم لە معلوماتتان ئەوە داهێنانە کردیتم. ڕەسەن کوردە ئەوەی نییە داهێنانی نییە ئەوە فەرم. هەدرم کورد کا داهێنانی کاک ئەوە داهێنانی کورە تەنها دووسی دەخۆین بەڕەنگە بەڕەنگە ڕەنگ دێڕە بێ هەتا ئێستا شتواتان دیتیا. عافیە هۆزان بیخۆ. الله ڤیدیۆ دابێ هەموو دووری دەرخواردم. چێ ئەمە؟ خۆ ئەختەبوتەکە نییە کاکە. ئەو تعلیقە بەخۆتەی. طبعا ئەو ڤیدیۆیانە بەس لە ئەوەی نییە ئەمە ڤیدیۆ دەکەن لەوەی ئەنگۆ معلوماتان هەبی ئەنگۆ چاولێکەر بن لەما ئەو ڤیدیۆیانە تاقیکەنەوە سوودی لێ ببینن ئەمە ئەو ڤیدیۆیانە لەو ئەو مەبەستانەش دەکەن سەیر جەماعەت. ما شاء الله ما شاء الله ما شاء الله سەی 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 شتیوا تا خواردوە تا ئێستا شتیوا چاوم برد بەربووە زانم لەو کەوچکەی ئێستا بەرز دەکەمەوە چەند ڕەشت دەدایە ها جەماعەت. يلا بیبینن زەرد کەسک سۆر پرتەقالی واو ئەتیادی قاومەی خودخوا دەک دقا ئالیمۆ جەماعەت. حەزشم لە لیمۆی نیە جەماعەت بەس دەی. يلا کۆتایی ببینمە بەس. کۆتایی پێمێنە دەخۆین. دەخۆین؟ آه، دەخۆین. جەماعەت لەوەی دەبیننەوە شێوەی ئەندۆمیەکەیە جوان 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 خەمشایکانە برا ڕۆ نازدارە. دەی باشە زانیمان شێفی تێ کاکە ئەو سۆرەش پێ داکەم. ئەوە بەس ئەو ئاوەگە لەگەرە بەتامە. ئێ سەبر سەبر کاکە سەبر. ئەوە برا. ماشاءالله. ئەو تام چییە؟ نازم بەتام ناو دۆم تامی گێمەر دەکا. شیرمۆز شیرمۆز ها؟ ئەوە شیرمۆزە جەماعەتی مەلا عەلی. قسەکەم نوێیە ئەم ڤیدیۆ بگاتە سەر 40,000 لایک وەک گوتمان دڵی کچان دەکەین ئیندۆمی پەمەی تا ئێستا ئیندۆمی پەمەیت خواردووە؟ جەماعەت تەمەشا کاکە بگاتە 40,000 لایک دووشتمان داوا کردیە یان ماسی خاو یا ئیندۆمی پەمەی ئەو جە لە comment بنووسن. یاڵا. کۆمێنتی تەقێ. ئیندۆمی پەمەیت خۆ زۆر مەعزەی مەبەست نەگر بووی کچان ها کورە مونەرم نیمە مەبەست بەخۆم وای وای. بەس یعنی بەخۆم حەز دەکەم ڕەنجی پەمبان ڕەنج دڵخوازی منە یعنی ئینشاءاللە پەمبەت بەنسیب دەبێت. ئامین. ئەوە جەماعەت تەواو بەس پێم ناخورێت چونکە زۆر زۆرە. هاوڕێیان خۆشەویست لێرە هاتنە کۆتایی ڤیدیۆکە ئەوە ئەندۆمیە تامێکی زۆر تایبەتی هەیە لەگەڵ خۆشەویستان لەگەڵ خێزانەکەت لەگەڵ ئازیزانت بیخۆی یاخود بەتەنێ سەعات 12 شوێ بە دزی مارێزی ئەندۆمیی لێ دەنێی لەو زۆرە تاقی دەکەینەوە ئینشاءاللە فێرکاریەکەش بڵاو دەکەینەوە دەستی ملایەکتان خۆش بێت هیواخوازم ئەو ڤیدیۆ بگاتە سەر 40,000 لایک یان ئەندۆمی پەمبە یاخود ماسی خاو ئەو دوو هەڵبژاردە لە comment بنووسن و عایدی ئێمە و بۆ ئێمە بێزی بێڵن. ماسی خاو هاشتاگ ئەمن حەزم ماسی خاوەکەی ئەوەش ئەندۆمی پەمەی خواتان لەگەڵ. ڕاستە یەک پێشم بیتان نەچێ جەماعەت ئەگەر لایکش ناکەنە بەر من کچەکان دەڵێم لای بەر هۆزان لایکم باسی ڕەنجی پەمەی دڵخوازی ئێمەی کردیە. برامە من ئەو چەند نمێژەوە لە منداری و عەزم و ڕەنگەی بەخۆی بێ لەو سوحبەت. نا ئەو هونەر بیش نییە جەماعەت. نا وەڵی زەعیب تێدا نییە بەڕێز بە قوربانتان بوو.